بەپیان جزار و 500 دیناره ئامەڕەگی فەلاحە حکومەتی هەرێم بەرهەمی شووتی ئەم ساڵی جوتیارانی دەشتی شارەزوورە و خۆیان باسی دەکەن هاوشێوەی چەندین بەرهەمی تر کە ساڵان لە مۆرزەدا ڕووبەڕووی کێشەی بێ بازاری دەبێتەوە بەرهەمی شووتیش پارە ناکات و زەرەرێکی زۆر دەکەن و ڕەنج بە خەسار بوون جوتیاران دەڵێن کە لە ناچاری دامکارە دەکەن و لە ئەنجامیشدا تەنامانبوونیان بۆ ماوەتەوە وڵای ئێمە وەکو فەلاح مەسرفێکی زۆرمان هەیە بە کوردیەکەی هەر لە گازۆ لە ڕۆنۆ لە تراکتۆرۆ لە هەرچی شتەکانە بەگران بەسەرمان نەشکاوەتەوە ئیسێ شووتی لە مەرزەلاوەکیەکانەوە تێ وەکو مەنزریە براداران شەوانە یەنێ بازاڕەکان و لە عەلوەی سلێمانی بازاڕی شووتی ئێمە شکاوە بازاڕی شووتی ئێرانی هەیە و هیچ بەرووبوومەکانی ئێمە سرف ناکێ کابرای عەرب تێ لێرە ئاڵەی کیلۆی بە 150 دینار و بە ئارەزوی خۆی ئەکەوێتە شووتیەکانەوە کامەی بە کەڵک بێبارێکە و کامەیشی ئەلێ 4 کیلۆش بار ناکەم 5 کیلۆش بار ناکەم بازاڕەکە بە کوردەکەی تووشی خەسار بووی جوتیارێکی دەشتی شارەزوور دەڵێت حکومەت هیچ هاوکارمان نابێت و لە کاتی پێگەشتنی بەرهەمی ناخۆییشدا حکومەت لە دەرەوە شووتی هاوردە دەکات سەرڕایەوەی ئەمساڵ پێداویستە کوشتوکاڵەکە نرخیان بەرز بوو جوتیاران خەرجێکی زۆریان کردووە بەڵام بەرهەمەکانیان ساخ نابێتەوە لە بازاردا و ئەمەش جوتیارانی بێهیوا کردووە ئەگەر جیاکەی تۆ شووتیە گەورەکەیشی جیاکەی تۆ یعنی لە 6 کیلۆ تا چێتە 12 کیلۆ تا 15 کیلۆ ئەوە لە تیپیکا بەبارەکەی تۆزێ باشترە ئەیکات بەجا ئەی وردەکەی چی لەیەکەیت یعنی ئیسەم کە فەلاح کە من ئاگام لەوەیە کە شووتی ئەکڕمەوە ئیفرۆشمەوە فەلاح مستەفید نیتیایە بەپی زانیارییەکانی پێم لە ئێستادا لە مەرزەکانەوە باشرا و بە قاچاخ بەرهەمێکی زۆری شووتی لە دەرەوە دێت بۆ ناوخۆ و ئەمە شووەکارێکی سەرەکیە کە بەرهەمی ناوخۆ پارە ناکات کابینەی نوێمی حکومەتی هەرێم کە چەندین جار بانگەشەی گرنگیدان بە کەرتی کوشتوکاڵی کردووە هاوشێوەی کابینەکانی پێشخۆی نەیتوانیوە پلانێکدا بڕێژێت لە کاتی پێگەشتنی بەرهەمی ناوخۆدا هاوکاری جوتیاران بکات بۆ ساخکردنەوەی بەرهەمەکانیان سوهەیب محەممەد کەناڵی ئاسمانی پەیام دەشتی شارەزوور